نەخۆشخانەی فێرکاری شەهید دکتۆر خالیدا لە کۆیە. پێدەچێ ئێستا پیسترین نەخۆشخانەی هەرێمی کوردستان بێت. دەچی بۆ هەر ڕێڕە و هۆڵێکی نەخۆشخانەکە زبڵ و پیسی دەبینی، چونکە ماوەی هەفتەیەکە لەبەر پێنەدانی موچەی 7 مانگی ڕابردوویان کارمەندانی پاککەرەوەی نەخۆشخانەکانی سنووری تەندروستی کۆیە کە ژمارەیان 122 کەسە مانیان لە کارکردن گرتووە. دەچینە ماڵی یەکێک لە کارمەندە مانگرتووەکان، ئێستا لە ماڵەوە بێکار دانیشتووە. ئاکام کرێچیە و موچەکەی 285,000 دینارە و 7 مانگە وەرینەگرتووە. زۆربەمان خێزاندارین، تازە ژیانی هاوسەریمان پێکهێناوە. یعنی باردۆخمان زۆر خراپە، یعنی مانگ بە مانگ ئەمە داوای هەڵوێستمان کردووە، ویستیوانە دەرمان بکەن. تەقریبەن ئەمە 6 مانگ و 19 ڕۆژە هاوار دەکەین، دەکەنە مایلی نەدەین بی ئیسفادە، کەس ئاوڕەقمان لێ ناتوانین. هیوادارین هیوادارین بە زووترین کات کێشەکان چارەسەر بکەین. کارمەندانی تەندروستی لە پاڵ تیمار و چارەسەرکردنی نەخۆشەکان خۆیان نەخۆشخانەکەیان پاک دەکەنەوە. من لە 1988 تعیین بووم، تەقریبەن 30 ساڵ زیاتر. بەڕاستی ئەم ڕۆهاتمە دەوام بخۆم مەسئول بەشی ئێرەم. قاوشەکان زۆر پیس بوو، هەر تەحملی وەزعەکەم نەکرد. هەستم دەستمدا ئاو ماسی حەو شامپو، دەستم بە شوشتنی ئێرە کرد. کرێکارەکان کە هەمووی کوردی خۆمان و هەمووی کوڕی هەژار و کوڕی فەقیرن، وە تەنانەت پارەیان پێ نییە هەتا بێن هاتووسۆی پێ بکەن و بێنە خەستەخانە. بەڕێوەبەری کۆمپانیای ڤێری کلین کە سەرپەرشتی پاککردنەوەی نەخۆشخانەکانی قەزای کۆیە دەکات، بە ڕووداوی ڕاگەیاند ساڵی 2021 حکومەتی هەرێمی کوردستان کە 311 ملیۆن دیناریان قەرزدارا بەبێ هیچ هۆکارێک گرێبەستی کۆمپانیاکەیان نوێنە کردوتەوە، بۆیە نەیانتوانیوە موچەی کارمەندەکانیان بدەن. لەبەردەوامی کێشەکە بەرپرسانی نەخۆشخانەکانی کۆیە هۆشداری دەدەن. کاریگۆری زۆری دروست کردو لەسەر ئەدای کارەکانمان لە نەخۆشخانە. ئەمەش دەبێت هۆی ئەوەی کە نەخۆشخانەکەمان شەلل بێت و لەمەش دیارە هاوڵاتیانی هەژار زەرمەند بدەبن لەم بارودۆخە. بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی کۆیە ماوەی 7 مانگە لە دەرگای وەزارەتی تەندروستی و دارایی دەدەن، بەڵام کێشەی پاککردنەوەی نەخۆشخانەکانی کۆیە بەبێ چارەسەر ماوەتەوە و پێویستی بە بڕیاری ئەنجومەنی وەزیرانە چەندین جار بە دۆدا چوونمان کردووە، لای جەنابی وەزیری تەندروستی لەوانەیە دەنووسراوە ببێ، لای جەنابی وەزیری دارایی ئاگاداری بژێشەیە، و ئەندام پەرلەمانەکان خۆیان هاتن ئەوانەی مافی مرۆڤ و ئەوانەی لیژنەی وەزارەتی کار هەموو هاتن لێرە، هەموویان ئاگادارن. یعنی نازانی ئەمە ڕوو لە چۆ بکەین. لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی کۆیە زیاتر لە 55 نەخۆشخانە، بنکە، سەنتەر و مەڵبەندی تەندروستی هەن. بەرپرسانی تەندروستی لێرە پێیان گوتین ئەگەر کێشەی پاکردنەوەی نەخۆشخانەکانی سنووری کۆیە چارەسەر نەکرێ، ئەوا تەنیا بە مانگرتنی کارمەندانی پاکەرە و کۆتایی نایەت، بەڵکو وەکو فشارێک بۆ چارەسەرکردنی کێشەی پاکردنەوەی نەخۆشخانەکانی سنووری کۆیە، ئەوا کارمەندانی تەندروستی و پزیشکانیش ماندەگرن. ڕانجە جەمال، ڕووداو، کۆیە.